ئەم ڤیددیۆیە بۆ کەسانەیە کە لە ڕێگەی ژمارەی مۆبایلەوە یان ژمارە تەلەفۆنەوە داخل بوون، ئەوانەی کە بە فەیسبوک داخل بوون پێویست ناکات تەماشای ئەم ڤیددیۆیەکەن، ئەوە کەسانە خۆیان ڤێریفای کراون، پشتڕاست کراونەتەوە. بەڵام کەسانی کە بە ژمارەی مۆبایل داخل بوون ئەوە پێویستەکە ژمارەکانیان پشتڕاست بکەنەوە، چونکە تا ئێستاکە پرۆسی ڤێریفیکەیشنیان ئەنجام نەداوە. بۆەوەی کە ئەم پرۆسی ئەنجامدەی پرۆگرامەکە بکەوە لە دەستی چەپەوە سێخەتەکە لێبدە مێنیو، لە خواری گشتەوە بڕۆسەر پرۆفایل پرۆفایل. لێرە ئەمەت بۆ کرێتەوە ئەم پەنجەرەیە ئەبینی لە خوار نووسراوەچی فۆن ڤێریفیکەیشن، ئایا ژمارەکە پشتڕاست کراوەتەوە، ژمارە مۆبایلەکەت ئەن ڤێریفایدە، نا پشتڕاست نەکراوەتەوە، تۆ بەشی بکەی ڤێریفای کەی. باشە، ئایا فەیسبوک ڤێریفیکەیشنی هەیە؟ ئایا لە ڕێگەی فەیسبوکەوە پشتڕاست کراوەتەوە؟ ئەویش هەر نەخێر. باشە، هیچ کامیان ڤێریفای نەکراونەتەوە، یەکێ لەم دوانە بێ پشتڕاست بکەیتەوە. ئەگە بە ژمارە مۆبایل داخل بووی تەلەفۆن، با بڵێن ئەتوانی ئەمە ڤێریفای کەی. باشە، ئەوانە کە بە فەیسبوک داخل بوون پێویست ناکە، ئەوانەی کە بە ژمارە تەلەفۆن داخل بوون پێویستەکە ئەم پرۆسەیە ئەنجام بدەن. باشە، ڤێریفیکەیشن بۆ ژمارە مۆبایلەکانیان ئەنجام بدەن، ئەگەوانە کەنە ئەو کۆینەی کە بە دەستیان هێناوە لە دەستە چێت، چکار ژمارەکەیان هەر ڤێریفای نەکردو، هەر نازانین کەسێکی ڕاستین یان نەخێر. باشە، تەبعەن ئەکری ئەمە نەکەیت، وازی لێبێنی، بەڵام ئەوانەی کە بە ژمارە تەلەفۆن داخل بوون ئەکری ئەمە نەکەن، بەڵام چی بکەن؟ فەیسبوک ڤێریفیکەیشن بکەن. تۆ یەکەم جار بەشی داخل بووی بە ژمارە مۆبایل، بەڵام ئەکری ژمارە مۆبایلەکە ڤێریفای نەکەی، بەڵام فەیسبوکت ڤێریفای بکەی. یەک دانە لەم دوانە سەحی پێوە بێ، هیچ کێشەیەکت نییە. باشە، ئەوانەی کە ئەیانەیە بەڵام هەر لەسەر مۆبایل بن، یان تەنها لەسەر مۆبایل بن، ئەوە پێویستەکە ئەم پرۆسەی ئەنجام بدەن، بڕۆن سەر ڤێریفای، کلیک بکەن. تەبعەن ئێمە نە لە ئەمریکای نە لە بەریتانیاین، بۆیە بێ چی بکەین؟ ئەبێ مانوال ئینسترەکشن لێبدەین بۆ ئەوەی کە ژمارەکان پشتڕاست کەینەوە، کلیکی لەسەر دەکەین، ئەڵێ ئەم کارە بکە، ئەڵێ نامەیەک بنێرە بۆ ئەم ژمارەیە، ئەم ژمارەیە ژمارەی ئەمریکایە یان ژمارەکەی بەریتانیا هەڵبژێری، با بڵێن ژمارەکەی ئەمریکا هەڵبژێری نیە، ئەمە نامەیەک بنێرە بۆ ئەم ژمارەیە. نامەکە چیتیان نووسرابێ؟ نووسرابێ 6-1-5، ئەوە هەر جارە ژمارەیەک دەداتێ. ئەڵێ ئەم ژمارەیە نووسرابێ، لە کوێوە نامەکە بنێری؟ لەو ژمارە تەلەفۆنی کە لەسەر پرۆگرامەکە ئەکاونتە چاک کردووە. بە چی ژمارە تەلەفۆنی ئەکاونتە چاک کردووە؟ ئەبێ لەو ژمارەوە نامەیەک بنێری، ئەمەی تیان نووسرابێ بینێری بۆ ئەم ژمارەیە، وەکو ئەم شێوازەکە ئێستا پیشانتان دەدەم. نامەیەکە نووسی بۆ کێ؟ بۆ ئەو ژمارەیە، ئەو +16508220314. چی تیا نووسی؟ ئەو کۆدی کە پێی داوی. باشە، بەڕێزان نرخی نامەیەک بۆ ئەو ژمارەیە لە ڕێگەی ئەسسیل و کۆڕەکەوە 150 دیناری عێراقیە. یەک نامە بنێری بۆ ئەو ژمارانە، ئەبێ 150 دینار سەنتە تەبێ لە مۆبایلەکەدا بۆ بتوانی نامەکە بنێری، لەوەی ئاگادار بن. باش، وێنسە پرۆگرامەکە. باشە، ئێستاکە ئێمە ئەواکەین، ئەو نامەیە ئەنێرین. من نامەکە لە مۆبایلی خۆمەوە حازرم کردووە لەو ژمارەوە، لەو ژمارەی کە لێرە نووسراوە. لە ژمارەکەی تۆ ئەمەتانە ئە لەم ژمارەوە نامە بنێری، ئاگات لێ بێ. ئەگە دو سیم کارتی ئاگات لێ بێ کە سیم کارتی ڕاستیان هەڵبژێری، ئەوەی کە ئەکاونتەکە لەسەری چاک کردووە، ئەوە سێندی ەکەین. کە سێندمان کرد، چاوەڕێیەکەین بۆ ماوەی دەقەیەک، یان ئەوتا پێویستیش ناکرد، هەر بۆ ماوەی دەقەیەک ئێمە چاوەڕێیەکەین. زۆر بە خێرایی نووسیاوە چی؟ Your phone number is verified. ژمارەکەی تۆ چی کرا؟ پشتڕاست کرا. من هەر نامەکەم نارد لێرە بە چەند سانەی کەم نەچی بوو، ژمارەکەم پشتڕاست کرایەوە بەبێ ئەوەی چاوەڕێکم. ئەگەر تۆ ئەمەی ڕاستەخۆ نەهاتە سەر، ئەو کاتە چیت لێدا؟ ئەم دوگمەیەت لێدا، من نامەکەم ناردووە، یعنی نامەکەم ناردووە، ئێوە تەماشا کەم زام وایە ئەمە لێدێ. باشە، تەواو ئەڵێ چی؟ ژمارەکەی تۆ ئێستاکە پشتڕاست کراوەتەوە. ساگە بگەڕێنە دواوە، ئەبینی چییە؟ فۆن ڤێریفیکەیشن چییە؟ سەحیح پێوەیە. یەکێ لەم دوانە سەحی پێوە بێ، ئیتر تۆ کێشەت نییە. گرنگەوەیەکی لەم دوانە سەحەکەی پێوە بێ، باشە، ئەمە تەواو. یەک شتی تر هەیە، ئەوانەی کە بە ژمارەی مۆبایل داخل بوون، ئەوانەی کە بە فەیسبوک داخل بوون، ئەمەیانە نییە، ئەیش پاسوەردە. ئەگەر تا ئێستا پاسوەردت دانە ناوە، ئەم سەحی پێوە نییە، پاسوەرد یەدا بنە. ئەگەر پاسوەرد داننە ناوە، ئەم سەحی پێوە نییە. لێرە نووسراوە سێت ئاپ پاسوەرد، یا سێت ئاپ نووسراوە. کلیکی لەسەر ڕێگەی دوگمەیەکە، داوای پاسوەردێکت لێکە لە 8 دانە پێکاتە بێ، لە حەرفی کەپیتەڵ و سمۆڵ و ژمارە تێکەڵ بێ لەو 8 دانەیە. ئەو پاسوەردە دابنە بۆ ئەوی کە
ساين اوتت کە جار دەگە ڕایتەوە بە ژمارە مۆبایلەکە داخلە بێ بێ پاسوەردەکەشی لێ بدەی پاسوەردەکە بێ لێرە چاکت کردی بە یان پێشتر کە داخل بووی چاکت کردووە تەنها ئەم شتانەیە کە ئەمڕۆ پێویستی کرد کە پێتان بڵێم ئەویشکە فۆن ڤێریفیکەیشن لەگەڵ پاسوەردە یەکێ لەم دوانە سەحی پێوە بێ هیچ کێشەیەکت نابێت تکایە کاتێکی خۆش